پرستش کۆمەڵگی کۆڵەکەی ژیانە بۆ هەموو خانەوادەیەک عزیزەکان. ئەگەر ئەتانەوێت خێزانەکانتان پارێزراو بێ، فعەلەیکم بیعیبادەتی اللاهی تەبارەکە و تەعالی وەحدە. تکایە هەوڵدە، ئەگەر ئەزانیت قیامەتێک لە پێشدا تەماسوکی عائلەی تۆ هۆکاری ئەوەی عیبادەتی خوا بکەی، یەکەم شت لە خۆتە، یەکەم شت لە خۆت تەطبیقی بکەی و خێزانێکی چاکەتە بێ و مناڵەکانت بۆ پەروەردە بکە. ئەوە گرنگترین خاڵێکە بۆ موسڵمانی ژیر و عاقڵ، چکم الله سبحانه و تعالی ئەفەرمێ وەسیەتە بە تێک ڕای پێغەمبەران و بۆ ئیمانداران، وەک چۆن خوای پەروەردگار ئەمرەکا بە پێغەمبەران ئاهواش ئەمرەکا بە ئیمانداران، وەمر ئەهلەکە بالسەلاتی وەستەبیر عەلەیها لا نەسئەلوکە ریزقەن نەحنو نەرزقوک. لە دوای دامەزراندنی پایی تەوحید و لا ئیلاها ئیلا الله، وەمر ئەهلەکە بالسەلات، ئەمر بە ماڵ و مناڵت بکە، نوێژ بکەن. ئەو مەوعیدە ئیلاهیەی کە ڕۆژێکا پێنجار خوای پەروەردگار بۆ توی داناوە، پێنجار بانگت ئەکە حەیە عەلە سەلا، وەرە نوێژ بکە حەیە عەلە الفەلا، بۆی ئازادت کەم، بۆی لە کۆیلایەتی و بەندایەتی و عەبدایەتی مرۆڤەکان ئازادت کەم، وەرە ڕکوع و سجود بەرە، پەیمان تازەکەرەوە، ئیاکە نەعبودو و ئیاکە نەستەعین، وەمر ئەهلەکە بالسەلاتی وەستەبیر عەلەیها. باوکێکی نوێژدەکەر و حەرامخۆر، ئافرەتێکی سفور، چ مناڵێک ئەبێ پەروەردە بکەن. بۆیە کاتێک کە انسان کە تەوحیدی دامەزراو بوو، وەمر ئەهلەکە بالسەلاتی وەستەبیر عەلەیها لا نەسئەلوکە ریزقەن نەحنو نەرزقوک، ئێمە ئەگەر نوێژ بکەین و ڕکوع و سجود بۆ خوا بەرین، بەندایەتی و زەلیلی بۆ ئەڵا دەربخەین، خوای پەروەردگار خێزان و ماڵ و مناڵمان ئیسلاحەکە. چکۆم ئەفەرمێ لا نەسئەلوکە ریزقەن نەحنو نەرزقوک، ئێمە داوای ڕزقت لێ ناکەین، خۆمان ڕزقت ئەدەین، والعاقیبەتو للتەقوا. ئەوە عیزەتی ئیسلامە کە هەموو کاتێک بەو دینەی کە فێرمی کردووە هیچ کاتێک لە بوونی خۆم پەشیمان نیم، کوردم، تورکم، فارسم، عەرەبم، بەڵام کاتێک کە ئیسلامت نەما، ئەوانن وا فێرت ئەکەن خۆت ڕقت لە پێستەی خۆت بێ، ڕقت لە جلوبەرگەکەت بێ، ڕقت لە زمانی خۆت بێ. وەکو هندیەک کاتێک کە بەریتانیەکان داگیریانی کردبوو، ئەیانوت بۆ ئێمە ڕەش دروست بووینە و ئەوان سفین، چکم بۆ کەسێکی مانگا پەرست و مشک پەرست خوای پەروەردگار دروستی نەکردووە بیناسێ بە حەق، بڵێ ومن ئایاته اختلاف ئەلسینەتکم وألوانکم لکۆتایشا ئن ئەکرەمکم عند الله یتقاکم. لەو مەواسی قەلاتدا ئەو کاتە خێزان بوونی نامێنێ، مەعایری ئینسانیەت بوونی نامێنێ، ئەبێ بەدوای هەوا و ئارەزووی ماڵ و مناڵەکە تا بڕۆی. والعاقبەة للتقوى، هەر کەسێک پایەی ئیسلامی داگیر کرد لە ماڵ و مناڵیە، چەسپاندی، نوێژەکانی کرد، خوای پەروەردگار داوای ڕزقی لێ ناکا و ڕزقی ئەدا، والعاقبەة للتقوى وحسن أولئك رفيقا، هەر کەسێکیش بە عاقبەت بۆ تەقواداران ئەگەڕێتەوە خوای پەروەردگار لە ماڵ و مناڵیان موفەقیەکە عەزیزەکانم.